گەرما تینوتاوی سەندووە، کارکردن ئیتر لە ژێر تیشی خۆر و گەرماکەی تاقەت پڕوکێنە. جگەلەوەش زیانەکانی لەسەر پێست دەردەکەون. ئیش و کار یان هەر هۆکارێکی دیکە بێوا دەکات ڕۆژانە تیشکی خۆر بەرپێس بکەوێت. سادەترین چارەسەریش بۆ ڕێگەگرتن لە زیانەکانی بەبێ بەکارهێنانی دژەخۆر و کرێمەکان هەڵگرتنی چەتری سپیە یان بەکارهێنانی کڵاوە. ئەم خانمە پێستی بە تیشکی خۆر ماندوو بووە. هۆکاری ئەوەش کارەکەیەتی. هەر بۆیە بڕیاری داوە ماوە ماوە پاشماوەی زیانەکان لەسەر پێستی کەم بکاتەوە. بەرکەوتم لەگەڵ خۆرا زۆرە، ڕۆژانە چم بۆ دەوام تووشێ مشکیلانە بمەوە. حەزەکەم پارێزگاری لە پێستم بکەم بۆ ئەوەی کە پێشەوەی بگاتە تەمەنێک پێستم خراپ نەبێت. دژەخۆر ڕێنمایی پزیشکانە لە سەرجە مۆرزەکان بۆ پێشگرتن لە زیانەکانی گەرما بەتایبەت لە هاویندا. بەکارێنەی دژەخۆر لە هەموو وەرزەکانی ساڵە زۆر گرنگە، بەتایبەتی لە وەرزەیە کە کاریگەری خۆر زۆرترە، زۆر زەرورترە. بەکارهێنانی ئەم دژەخۆرە بە جۆرێک بێتەگەر بێت وم کەسە بە پچڕ پچڕیش بچێتە بەرخۆرەوە، هەر بەکاری بێنێت پاشترە، وەکوی کە دەدەقە چارەگەیش لە بەرخۆرە بێتەوە چێتەوە بەرسێبەر، هەر بەکاری بێنێت کاریگەری زیاترە. زیانەکانی بەرزبوونەوەی پلەی گەرما بۆ سەرجەستەی مرۆڤ زۆرن. لەوانە زیادبوونی ڕێژەی ئاراقکردنەوە، خاوبوونەوەی بەشێک لە ئەندامانی جەستە، لاوازبوون و بێهێزبوونی ماسولکەکان، وشکبوونەوە و تێکچوونی پێست، تێکچوونی لێدانەکانی دڵ، لاوازبوونی توانای جەستەیی، بۆیە پزیشکان ڕێنمایی بڵاو دەکەنەوە کە بۆ دووربوون لە زیانەکانی تا دەکرێت خۆ پارێزی لە تیشی خۆر و گەرماکەی بکرێت. ئارام بەختیار، کوردستان 24، سلێمانی.